ئازیزان، دوێنێ شەو لە شاری هەڵەبجە ئۆتۆمبێلێک لەلایەن ژمارەیەک لە هاوڵاتیانەوە سووتێنراوە. بۆ زانیاری زیاتر دەربارەی ڕووداوەکە پەیامنێرمان وریا حەمەکەریممان لەگەڵ دەبێت لە هەڵەبجە. وریا، ئەم کاتەت باش، دواین زانیارییەکان دەربارەی سووتانی ئەو ئۆتۆمبێلە چییە؟ بەڵێ، وەک لە پێشتر لیژنە ئەمنیەکان و لیژنەی قایمقامیەتی هەڵەبجە ڕایانگەیاند بوو کە هێزەکانی پۆلیس و ئاسایش و هێزەکانی بەرگری شارستانی بە ناو شاری هەڵەبجەدا بۆ پاراستنی ئەمنیەتی هاوڵاتیان بڵاو بوونەتەوە لە ڕۆژانی جەژنا، بەڵام شەوی ڕابردوو ئۆتۆمبیلێکی هاوڵاتیەک لە بەردەم ماڵەکەی خۆدا خۆیدا سووتێنراوە. بۆ قسەکردنی زیاتر دەچینە لای خاوەنی ئۆتۆمبیلەکە. ئەم ئۆتۆمبیلەی تۆ کەی سووتا و هیچ کێشەیەک هەبوو و هێزەکانی پۆلیس و بەرگری شارستانی چۆن هاتن بەدەمتەوە؟ وەڵا من هیچ کێشەیەکم نییە لەگەڵ کەسدا، هێزەکانی بەرگری ناوخۆ وەکو پێویست نەهاتوون، تا ئێستا نەمبیناوە سەیارەیەکیان لەم کۆڵانە چ بکا ئەم شەوی جەژنە. کەی کاتژمێر چەند سووتا ئۆتۆمبیلەکەت و تۆ داوا کرد لە هێزەکانی پۆلیس و ئاسایش کە بێن بەدەمتەوە بەرگری؟ پێویست ناتن و دوامەوە من لە دوان تا دوان چاگیر بەدەم هیچم نەبینا، بەس دوای من ڕووداوە ڕووی دابوو هاتمە دەر هەرم زای ئاگرە تا سەعات 1 کوژامە نەیەکوژا ئاگرەکەی ئەو نەزۆر. هیچ کێشەیەک هەبوو لەگەڵ خەڵکا و سکاڵا تۆمار؟ وەڵا هیچ کێشەیەکم نەبەس ئەمە یەکەم جاریش نییە ئەم زەرەرم دوو جاری زەری وان لام چووم شکاتم کردووە لیان نەپرسیبووم. لە ئێستا داواکاری و لە هێزە ئەمنیەکان و حکومەت هەرێم؟ وەڵی داواکاریم ئەوەیە ئەمە من یاسوزان با جای شتێ دن نەسوێت وەکو من سایە دن نەسوتی وەکو پێویست ناتم دەم تەلەفونەکەم بۆ ریق نایەن وە خۆڵ و ئاو هەریقی ناو سایەی خەڵکوژان. بەڵێ، زۆر سپاس بۆ ئەو هاوڵاتیە شەیدا. وەک دەبینین لە وێنەکاندا ئەوە ئۆتۆمبیلەکەیەتی، ئەگەر وێنەگرەکەم هاوکار بێ، بەشێکی زۆر لە ئۆتۆمبیلەکەی سوتاوە و وەک خۆی ئاماژەی پێکرد کە هێزەکانی بەرگری شارستانی و هێزە ئەمنیەکان بە دەمیەوە نەهاتوون و سکاڵایشی تۆمار کردووە. ئەگەر پرسیارێک نەمابێ دەگەڕێمەوە ستۆدیۆ بەلات. بەڵێ وریا، زۆر سوپاس بۆ تۆ، سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئازیزان، ئێمە بەردەوام دەبین لەگەڵتان هەر تایبەت بە ئەو پرسەی کە جێگری سەرۆکی لیژنەی یاسایی لە پەرلەمانی کوردستان ڕایگەیاندبوو کە دانیشتنێکی نائاسایی لەلایەن پەرلەمانەوە بەڕێوە دەچێت بۆ خوێندنەوەی لەسەر ئەو ڕاپۆرتی یاسایی لیژنەی یاسایی پەرلەمانی کوردستان.